خۆ دواندن بە قەڵەمی شێرزاد حەسەن. من هاوڕێم گەلێ زۆرن هەندێکیان ماون و هەندێکیان مردوون هەندێک ساغ و هەندێکیان نەخۆش هەیانە مرۆڤ دۆست و هەیانە کینە لە دڵ. لە ژمارە نایەن هاوڕێیانی من، لە ژمارە نایەن دوژمنانی من، لە کوڕان و کچان، ژنان و پیاوان، لە پیر و جحێڵ. ناوی هەندێکیان دەزانم و هەندێکیان نا. دەنێو فڕندە و ئاژەڵانیش. دەنێو سروشتی زیندوو بە عیشقی من دە ئەوەندە پتر هاوڕێم هەن. کە دەچمە دارستانەکەی ئەوبەر هەندێک درەختی سەرکەش دەناسمەوە شنەشن بۆ من دەخەنن هەندێک جۆگەلەی ڕاکردوو بە پێی پەتی کە لە پێشوازیمدا لەبەر خۆرەتاو خۆ هەڵدەخەن و دەبریسکێنەوە. هەندێک پاساری ئەوەندە میهرەبانن هەڵدەفڕن تا منی یاغنیش و پیر بە دەردی دوونی دونیا سەرقاڵ بە ژماردنی کۆچ و مردنی هاوڕێکانم خۆم بیرچێتەوە و سەر هەڵەبڕم و بۆ جارێکی دیکە تا نەمردووم شینایی ئاسمان شینایی ئاسمان ببینم. بیریان دەکەم هاوڕێکانم لەو پەڕی سەرقاڵیم ساڵی جارێک سەریان دەدەم دەچمە نێو چیاکان نێو ئەو ئەشکەوتانەی تاریک و شێدارن وەک ڕەحمی دایکم بۆنیان دەکەم ئەو پەلکە گیانەی شەرمن و کزۆڵە دوور لە خۆرەتاو لە سەرمانا هەڵدەلەرزن. ئەو کەپکە شاخانەش دەناسمەوە کە لەوێوە ڕوەو قوڵای خەرەندەکان دەمڕوانی. ئەو تاڤگەیەش کە من دەچم ئەو بە خوڕتر دادەکا، سەر بە تاشە بەردێکدا دەکێشێ و دەتریقێتەوە. بە خەونی سەردەمی مناڵیم پێدەکەنێ و بیرم دێنێتەوە ئەو وەختەی دەمخواست بیکەم بە پشتێن و لە کەمەری خۆمەوە بیئاڵێنم. ئەو چیمەنانەش دەمناسنەوە خۆشیان دەوێم، ئەو وەختەی دەبنە ڕایەخی بەرپێیانم پێم دەڵێن سەرداگرە و لە ئێمەوە فێربە کە چۆنە سادەی و بێ فیزی. درەختەکان بە گوێمدا دەچرپێنن لە ئێمەوە فێربە چلۆنە میهر و پاکی سەیری هێلانە و جریوەی مەلان بکە دەنێو باوەشماندا سەیری سێبەری ڕژاوی ئێمە بکە لەسەر زەوی. ڕووبار دەڵێ، دە تۆ ئاوڕێک لەو ئاوەدانییە بدەرەوە کە لەسەر هەردوو کەنارەکانم جێیان دێڵم. کرمی ئاوریشمین بە چرپەوە دەڵێ، من دەمرم تا دنیا پڕ کەم لە حەریر. توولەڕێی کوێرەوە بوو دەفەرمێ، بۆ چیتە ئومێد کە خەونی سەفەر هەبێ و نەگەیت بە هیچ کەس و بە هیچ شوێنێک. با پێم دەڵێ سیحراوی و ئەفسونگەر بە وەک من کە دێم هەموو شتێک دەجوڵێ و کەچی خۆم دیار نیم. سەیری منی ئاسمان بکە چۆن بەسەر دنیادا دەگریم و لەولاوە سەوزایی دەچێنم. لە منی چییە هەر هیچ فێر نەبیت ئەوە فێر بە کە دادەڕمێی لە پەل و پۆ نەکەویت. لە منی درەخت فێر بە چەندە جوانە بە پێوە مردن. تەرزە بە باران دەڵێت، دە تۆ سەیرم کە چەندە جوانە خۆکوشتن، چەندە جوانە خۆ تواندنەوە لە ناو ئەوی تر. منی بەفریش بۆیە دەڵێم، تا دایپۆشم ژەنگ و ژاری خاک، ڕەشایی دنیا، برینەکانی درەخت و گەڕبوونی چیا. دەچمەوە گەڕەکە کۆنەکەی خۆمان، دەورم دەدەن پشیلەی گەڕ و سەگە بەڕەڵڵا و کەرە پشت زامدارەکان. پێم دەڵێن تۆ نەگۆڕاوی، هەنووکەش ئامادەیت ئێمە تیمار کەی. چ سەیرە کە من لە نێو کەس و کار و دۆست و هاوڕێیان کە لێکدی دەتۆرێین زۆر جاران، وەلێ قەت نەبووە تا هەنووکەش بۆ تاقە جارێک من لە درەختێک، لە مەلێک، ڕووبارێک، چڵە گیایەک یان لە ئەشکەوتێکی هاوڕێم بتۆرێم. لە ژمارە نایەن دۆستانی من، لە ژمارە نایەن ناحەزانی من، بۆ دۆستان چیم هەبێ جگە لە خۆشەویستی؟ بۆ دوژمنانیش ئەی خودا بیان بەخشە ئەو ڕقە هیچ نیە جگە لە نەفامی جگە لە نەفامی.